بسم الله الرحمن الرحيم جماوري هرمي كردستان و هر کسی چی دیگه ل هر شونه که جوی ل دنگ مانده به السلام علیکم و رحمت الله تعالی و برکاته نخشاره کی دل سوزانه رون با پرستنی هرم ل پتر پوکان و ل نوچون بارزان خلقی هرمی کردستان با پیوستم زانی لم بارو دوخا قیرانوی و کوروناوی هرمی کردستان ل پینز تور دولجر نو نشانی سرودا اوی براستو پیوستی ده زنم بی خمرو برپسارتی همولاک لبرم بر ولاته کمان دو مشور خواردن من لکو ملگو خلق یاریمی کردوستان هاولدان با چار سری کیشو قیرانکان شتیکی رون با ایمه مسلمان که پیغمبری خوا صلی الله علیه و سلم پی فرموین هر کام اکتان چاو دیر و برپسار برم بر با کو ملگا کی یک لروی سیاسی و نبونی گوتارکی سیاسی گرتو زالبونی دمار جیری و انتیمای حزبی و پرستنی برشوندی تاکی حزبیکان بسر هر شتیکی دی کده نبونی پیوندی ریکوپی که در بری هلویست و سیاستی هرم به حکومتی نیوندی و ولاتانی دراوسی و هیدیکه شوا. سرانجام به هز و پیز خسنروی هرمی کردستان و زمین رخصاندن با دستواردانی جور و جور. 3. زغبونوی حالاتی دو اداریو به ازکرنوی بازگکانی روشگاری پیشوی دو حکومتی. 2. لروی آبوریوا 1. نبونی جرخانی عبوری برجسته لکشوکال و اجالداری و کارگکان و پیشرسازی ده و سرانجام نبونی برهمی خومالوی به کارکوتنی خلچه کی زور و کارکردن به خلکانی بیانی. پیوست کردنی خلکی کی زور به موچوه زیادتر لملیون اکو 250,000 کس لانجامی گروس پچرکینی حزبی ده و لکم ده تنبالبونی خلکی کی زور و پشتر بونین لکارو کسبی و بچک بالنده اساس زرکرتنویان با موچی منگانه. 3. هبونی چینه کی کمینه ملیاردیر لخزم و حزب لسر حسابی رشورود کوتنی خلکی کی زور که هبونی ام چینه خوش گزرانه هنده دی که ایش و جانی خلکی هجار و نداری بسوت و سوی کردوا. 3. لروی کمالاتیوا 1. لیک دابرینی خلک لشوازی جان و گزران و چارسر و خویندن و حتا و کودوایی 2. لیک هلوشانوی خیزان 3. سست و بیز کردنی روشت برزکان 4. زالبونی حالاتی مادی گرایی تنها جست و غریزکان بینین. درش دا پیویست اماجه بکین برولی خراب و زیان بخشانی کنالکانی راگاندنی تمویل کرو با اشکرا یا خود پنهان با پاری دهاتی بردراوی ولاد لروی تکدانی کوملاتیو. 3. هوکارکانی دروزبونی ام واقع سخت و دجواره. 1. نبونی نیتشی باش و آمانجه که ساغ و راست لإدارهدانی ولات و حکمرانی کردن دا و دارشتنی دیزاین تصمیمی برای بردنی ولات با پی اجنده که تسکه برشوندیان ناشر یکانی تاک، گروپ، هوز، بنمالا، حزب دابین بکد. 2. نبونی سیستمی که حکمرانی سر راست رشید که او پینج بنمایی تیدابن. 1. با آمانجگرتنی چسپاندنی دادگری بمانای وشا. 2. یاسا سروری راستقینه نک سروری کردن بسر خلق در لجر پرده یاسا ده. 3. با دامازراوی کردنی کاروباری ولات و کورتالنانی کاروبار لدامازراوکان دو. پرستنی شکو حرمی دامازراوکان و دستی نخستنیان. 4. لپیچینوی جدی به حلاواردن و بویرانه لسر پیچی کران و بسزای پر با پیست گیندنیان. 5. مروون و هاولاتی بون با پیورگرتن نک انتیمای حزبی و آینی و عشیرتی و خزماتی و ناسین حتا و کودوایی. 3. بباکی زوربه حکمرانان لخوا عز و جل و لپرسینوی قیامت و بیمنتی لخلق و جماور که زور کیانیان به هست و هلویست کراون یا خود لگندالی و پارو سامان و امتیاز ناشار یکان و گلیند راون با پار حرام گرویان نسیند راو و دمکود کراون. 4. کالبونه و سفادونه و انتیما بوگل و نشتیمان خود میحوری و نبینین خواه خلق للان زور بی حکمران و برپرسانه و 5. حکم و دسالات کرنه منجو سوربون لسرمانه و لحکمرانی ده به هر نرخیق بوا اگر بتی چوی گناه باری لای خواه عیب داری دنیا و او پری تو ریو بیزاری خلقیش بوا حلگرانه و حکمرانی لخزمت کردنی خلق بو خلق کردن خزمت کارو بچاوی کویل بو روانین و بغنیمت و دسکو دانانی سامانی ولات لحالک ده کخوا بو هموانی درست کردوا. 6. بدستی خوگرتنی سرجم جمگکانی دسالات و هیز، پیش مرگا، پولیس، آسایش، مخابرات، رگرتن لبدا مزراوی کردن یان تاوکو با ارادهی کسی و حزبی برای و بسنو بکار بهندرین. 7. به هستو نستی و بیالویستی خلکی که زور و پشگیری کردنی بشه کن لو واقع ناشرعیه. 8. ماکینه که زبلحی را گندن با چواشکاری. امش که لدهان کنالی آسمانی و لوکالی تلویزیونی و رادیویی و سوشیال میدیا دا برزسته که بشه کن با کلاو لسری خلکنن
بەشێ کیان بۆ سەرگەرمکردنی خەڵک و خاوفلاندن و خولاندنەوەیان لە بازنەی غەریزەکان وشتی پرۆپۆزدا. نۆ بەچاوی دوژمن و ناحەستەماشاکردنی هەرکەسێک کە رەخنە لە حکومڕانان بگرێ و کەم و کوڕیەکانی بخاتە بەرچاو، بێخەبەر لەوەی کە دۆست و دڵسۆز ئەو کەسەیە کە دەتگرێنێ و ناحەز ئەو کەسەیە دەتهێنێتە پێکەنین و دەڵێ دنیا شامی شەریفە، وەک عادەتی هەموو ئەو دهۆڵکوت و ماستاوچیانەی بە درێژایی مێژوو سەری حکومڕانانی بەهرەی حەرام لێوەرگرتوویان بە فەتارەت داوە. دا زمینی خۆشکردنی جۆراوجۆر بۆ لێدانی ئۆپۆزیسیۆن بە یەکەم بێزراندنی ئۆپۆزیسیۆن بە بوارپێدانی خەڵکێک لە معارەزەی کەمسەنگ و زمانشڕ تاوەکو کۆی معارەزە لە کەدار ببێ و خەڵک گوێی بۆ نەگرێت و متمانەی پێنەبێت. دوو دەستەمۆکردن و کەویکردن و بێدەنگکردنی هەموو ئەوانەی ئامادەیی ئەوەیان تێدایە بە بەکارهێنانی شێوازی جۆراوجۆر. چوار چارەسەرکردنی ئەم واقیعە سەخت و ناهەموارە. یەک بە نسبەت حکومڕان و بەرپرسانەوە. یەک سەرهەڵبرین بەرەو ئاسمان بە چاوی عەقڵ و دڵخوادیتن و دڵنیابوون کە درەنگ یاخو زوو ئەم ژیانی دنیایە کۆتایی دێ و دەستنەوە خزمەتی خوا. دوو کارکردنی جدی و خێرا بۆ ژێڕانەوەی متمانە لە نێوان خەڵک و حکومەتدا بە تایبەتی و قوارەی سیاسی هەرێم بە گشتی با پۆزش هێنانەوە بۆ خەڵک و ڕوونکردنەوەی ئەو شتانەی حکومەت پێی وایە ئاوی دڵی خەڵک دەدەن و پێکهێنانی دەستەیەکی باوەڕپێکراو بۆ ڕوونکردنەوەی بابەتی داهات و خەرجی لە هەموو بوارەکاندا بۆ لە مەوتوە. سێ هەنگاونانی کردەیی لە ڕووی دروستکردنی ژێرخانی ئابوریەوە با ئەلیف دانانی باجی پێویست لەسەر میوە و خۆراک و شتی هاوردەکراو کە بازاڕی شتی ناوخۆی یان شکاندووە. با تەرخانکردنی ئیمکانیەتێکی باشی کۆکراوە لە بەرپرسان و دەوڵەمەندانی پەنای بەرپرسان کە لە ناکاو بوونەتە ملیاردێر و ملیۆنێر وەکو بناخەیەک بۆ ئەم کارە. چوارەم تەبەندیکردنی سیستەمێکی حکومڕانی ڕەشید کە پێشتر باسمان کرد. پێنجەم هاتنەدەر لە کەول و قاوغی تەسکی کەسی و بنەماڵەی و حەزبی و هاتنە نێو فەزای فراوانی خەڵک و دڵ و عەقڵی خۆ فراوانکردن و دیتنی هەموو خەڵک و وڵات وەوازهێنان لە بازرگانی کردنی ڕاستەوخۆ بە وەکالەت لە پەنای پۆست و پێگەکانی حکومڕانیدا. ششەم کارەکردنەوەی پەرلەمان و دەسەڵاتی دادوەری و داواکاری گشتی و دەستگای چاودێری دارایی دەستپاکی و سربەخۆبوونیان و دەستوەرنەدان لە کاروباریان. حەوتەم پەیوەندی تونوتۆڵکردنەوە لەگەڵ حکومەتی نێوەندیدا لەسەر بناغەی پابەندی بە دەستوور و ڕێکەوتن نامەکانەوە و دڵنیابوون لەوەی کارێمی کوردستان هیچ جێگرەوە ئەلتەرناتیڤێکی نییە بۆ حکومەتی نێوەندی، بۆیە پێویستە چی دیکە بەخسەی خۆش و بۆشی ئەملاولا فریو نەخۆین و کاری جدی لەسەر چاکردن و قایمکردنی پەیوەندی لەگەڵ بەغدا بکرێ. ئەویش بەوە کە وێڕای مافە سیاسی و ئابوریەکانی هەرێم و جێبەجێکردنی مادەی 140 و دەستوور چارەسەری کێشەڵ پەسردراوەکانی نێوان هەرێم و ناوەند هەرێمیش ئەرک و پابەندیەکانی ببینێ و گلەی حەق نەهێنێتە سەر خۆی، کە ئەویش بە بێهەبوونی ستافێکی دانوسانکاری بەتوانە دەستەبەر ناکرێ کە ئەم سێ مەرجەی تێدابن: ئەلیف شارەزایی ئەکادیمی، با شارەزایی ئەزموونی پۆستە تەنفیزی و پەرلەمانیەکان، تا پەیوەندی تونوتۆڵی سیاسی و کۆمەڵاتی لەگەڵ تێکرایلانە سیاسی عێراقەکاندا. دوو بە نسبەت خەڵکەوە: یەک ئەوانەی لەم بارودۆخە لار و ستەمکاری هەرێم لە پەنای بەرپرسێک یاخود زیاتردا بەهرەمەندن بابزانن، هەرچی زیاد لە پشک و بەشی شەرعیانە و ڕەوایان پێیان دەبڕێت حەرام و مافی خەڵکی دیکەیە، زەوی زیاد، موچەی زیاد، خەڵات و بەراتی حەزبی و ئیمتیازی ناحەق. دوو پێویستە خەڵک بەرامبەر بە یەکدی ڕەحم و ویژدانیان هەبێ و بەرگری لە مافەکانی یەکدی بکەن. سێ هەمیشە بێهەستی و بێئەڵوێستی خەڵکە درێژە بە حکومڕانانی ستەمکار و لادەر دەدات، چونکە زۆر ڕاستە بێدەنگی ستەم دروست دەکات. چوارەم دڵنیابوون لەوە کە ستەمکار و هاوکارانیان پێکە و سزا دەدرێن، وەکو خوای زانە و شارەزا لە چەندان شوێنی قورئاندا ئەم حەقیقەتەی ڕاگەیاندووە. مای گوناهباریە و مای عەیبداریشە. پرسیارێکی گەورە و گرنگ: ئایا ئەگەر نە حکومڕان نە بەرپرسان نە خەڵک و جەماوەری چاویان بە خۆیاندا نەگێڕایەوە و هەر کەسە لەسەر حاڵی خۆی بەردەوام بوو چی دەبێت؟ وەڵام بێگومان ئەوە دەقەومێ کە خوای کارزان و دادگەر وەک یاساکی گەردوونی سنەت کەونیە لە ژیانی بەشەردا ڕایگەیاندووە کە کۆمەڵگەی ستەمکار و لادەرەکان هەرەس دێنن. لە کۆتاییدا بەڕێزان لێتان ناشارمەوە کە ئەم نووسینم بە ئەندازەیەک زۆر لە خۆکردن و نابەدڵی نووسی، چونکە یەکەم تارادەیەکی زۆر لە چینی حکومڕان و بەرپرسانی پارەدار و چەکداری سیکۆلاریستی هەرێم نائومێدم کە هیچ ویستێکی جدی گۆڕانکاری چاکسازی و پاکسازی جدیان تێدا هەبێ، چونکە بەداخەوە پەردەی دەسەڵات و سامان بۆتە چاوپێچێکی ئەستور و زەحمەت وایە دنیا و واقیع وەکو خۆی ببینن.
بیگمانیش زور روچون بستم و خراپه دا رای بادانه و سورانه و لمروف دا گریو یاسای خواشکت تیک دران کاریان چاک نابید. دوم، به نسبت خلکو جمعواری شو بگشتی بسی بش دیان بینم. بش یکم، کرنگ زوری نبن تنها کاتیک و دنگ دین بر جواندی تایبتی خوان بونو مناموچه کوتو بیتم مترسی و اگر نا کم تر وای هست و حلویستیان هبید. بشی دوم، چینی حکمران به هوی پیدانی خلات و برات و امتیازی حرام یا خود حلال، بلام لا برانبر خزمت و حلویستی که حرام دا وکو پشگیری نحق و دنگ پیدان و تزویر کردویانن ببشک لخویان و لپراویزی وان دا دشین. بشی سیم که رنگ تاوکو ام تاو لحظه کمی نبن، لم بارو دوخه نارازین و لبرانبری دا حلویستیان هی، بلام زوریان با آسانی چواشه دکرین و بم لولادا دبرین و کم تر حلویسته کهان نیشانه دا پیکید. بلام اوی هانی دم لم بارو دوخه دا جاری که دیکه و دنگ بیم، یکم ارکی سرشانم برانبر بخوا پاشان خلکو کوملگه. دو، بلکو کسانک لم هوش داری بهرمند نوخ سو حلویستی جان هبه. سی، برپسان و خلک و جمعوریش برچاویان روم بی لباری حلویستو با چون مانو لم دوخه دا. چوارم، وک بدم و حتنی دلسوزانه کی زور که دواینده کرد سو حلویست اک من هبه. دوخصشم اوه که بناغی گورانکاری لواقع دا خودگورینه. خودیش سی پیکاتی سرکی هن. یک، بیرو راو تیروانی نکانی عقل و هوش با هست و نست و خولیکانی دلو درون. جیم، روشتو آکار پنهان و روالت یکن. کواتا، بابو چاکبونی واقعی سیاسی و آبوری و کمالاتی من. لخو پاکو چاک کردن منو دست پی بکینو. بیگو من هنو هوین و جوهری خو پاکو چاک کردنیش ایمان بو خوا و سلحان پاکی و چاکی نخا که به هوی بنداتی بو خوا و پابندی به برنامه که و دست برده بید. به هیوی اوی که گری دستان نخینه ددانانو اتا در فتیک ما و همو لیک هز با برپسارتی بکین لبرانبر که ملگو هریمه کماندو بر لوی کار لکار بترازه شتیک بشتیک بکین لپناوی برژوندی گشتی دا که همو لیک زوری پی حال دلین چاو پوشی لبرژوندی ناشر یکن یا خود هندی چین بکینو ولاته کمان برو آسوی کی گش و رون برین و نهیلین برو آینده چی لیلترو. تاریک تر بروات. والسلام عليكم ورحمة الله وبركاته.